لقد پالی پیرقلاتی هولیره سه بو چوار دیا وینچشو دزرنجینکان لرگی قلمکانی دستیانوا جوانی سروشتی کردستانو جوانی رخصاری مروفکانیان قسطو تسر کاغز یچک لە بەهرەمەندە بە ئەزموونەکانی شاری هەولێر کاگ ئازاد ڕەسەمە کە ساڵانێکی زۆرە لە بن دیواری قەڵاتی هەولێر وێنەی زۆراو زۆر دەچێشێت. کاگ ئازاد سڵاو لێ بێ و ماندوو نەبی. بەخێر بێ ئێستا چاو یاخوا بەخێری خۆشحاڵم بهاتنت ئینشاءەڵە هەستا بەسەلامەتی ئێستا چاوە. سوپاس جنابت. کاگ ئازاد دەگەت پێم بڵێ ماوەی چەند ساڵە جنابت لێرە وێنە دەچێشی بۆ حوڵاتیان؟ بەڵێ تەقریبن لە ساڵی 1996 یعنی تەقریبن دەبێتە 28 ساڵێک. 28 ساڵە وێنە دەچێشی. زیاتر وێنانەی دەچێشی چ زۆرە وێنەیە کە وەگەر پێمان بڵێیت ئەو وێنانەی کە جەنابت دەچێشی لەسەر داوا و خواستی حوڵاتیانە؟ بەڵێ. وەڵای زۆربەی وێنەکان کە دیکەشم ئێستا وێنەی خۆیان دروست دەکەن خەڵکەکە، یعنی کەساتیەکانە، ئی شاعیرەکانە، ئی هونەرمەندەکانە، یا هەیە وێنەی باوچیتی، ئیبرایتی، یان سوپرایزی دەکات لە بۆ خێزانی لە بۆ خۆشەویستی. یعنی ئەو شتانەیە زۆری. باشە وێنە کێشانی تۆ لێرە زیاتر با بڵێن ئەمە چۆن بوو دەست بە وێنە کێشان کرد و زیاتر ئەگەر پێشمان بڵێیت کاری وێنە کێشی بەڵێ حەزا خولیایە بەڵێ خۆی ڕاستی جوان و سروشتی وڵاتەکەم وای کردەوە من بمە هونەرمەندی شێوە کار من هەر لە مناڵیەوە هیوایەت و یعنی خۆزگە و هیوە ئاواتم کاری وێنە کێشان بووە و هەر بەردەوامیش بووم لەسەری و خۆڕش چییە ینی بە خوێندن فێر نەبووم بەس بە شێوەی خوێندیش دەتوانم ینی بە ئەکادیمی و تەزریدی ینی زۆربەی زۆری وێنە دروستکردنەکان دەتوانم دروست بکەم بە زۆربەی فەنیەتەکان و لە هەمان ساڵیشدا لە ساڵی 1984 بوو تەقریبن دەستم بە کاری وێنە کێشان کرد و لە هەمان ساڵیش هەر دەستم بە کاری سازێدان کرد یعنی ئێستا لە بێ لە وێنە کێشان دەستی سازێدانیشم هەیە لە بۆ زۆربەی هونەرمەندە بە ناوبانگەکان سازم لێداوە خوداحافیکاوەکی ئەردەلان بکر و فەراز زیرە کوتا حاجی ئەوانە سازم لە بۆ زۆربەی هونەرمەندەکانش لێداوە دەوترێت شاعریشی شاعریش دەنووسی زار بەدار دەستی شاعریشم هەیە بەڵێ یعنی شاعریشی زۆریشم هەیە لەگەڵ کێشانی هەر وێنەیەک چه هەستێکت بۆ دروست دەبێت جەنابت؟ بەڵێ لەگەر کێشانی هەر وێنەیەک ڕوحیەتێک لە قەلبی من دروست دەبتەوە یعنی ئەمن کە وێنە دەکێشم دەچمە دنیای خەیاڵات بەڕاستی چکە وێنە کێشان کە تو وێنە دروست دەکەی فکر و بیر و هۆشت هەمووی لە بۆ ئەو وێنەی دەڕوا ئاگەر لەو دنیای نامێنێ دەچێت دنیایشکە ئەزار لە بەرهەندێک من کە وێنەی دەکێشم هیچ فکرم لەسەر ئەو دنیای نامێنێ تەنها لەگەر وێنەکەیدام هەتا وێنەکە تەواو دەبێت هەر کە وێنەکە تەواو بوو ئەزار دێمەوە سەر ئەوەی خۆم زۆر باشە ڕۆژانە چەند وێنە دەچێشی یانی ئەگەر بێت ینی بە مەعادەلی وەربگرین ڕۆژانە ئەو وێنانەی کە دەچێشی ژمارەیان چەندە حساب ناکرێت چکا لە بەرەوەی بە کە من وێنەی دەکێشم هەر وێنەیەک دەدەقەی پێدەچێت هەر وێنەی دەدەقا ئەزار من چەند زیاتر دروست بکەم زیاتر دروست دەکەم ناتوانم برێم دێ پازێ بیستە سێ چارە چکە ڕۆژێ لەوانی هەر وێنەی نەکێشم ڕۆژێ دەی بچێشم چاری بچێشم پێنج وێنە سێ بەژێری ئەوەکان لە کوێ ئەو ساڵانەی کە وێنە کێشاوە بە نزیکەی نازانی تاوەکو ئێستا چەند وێنە کێشاوە ناوەڵە نازانی چکە من شەوانەش دەخەرێتە سعات سێ شەوێ دوو شەوێ چاری شەوێ یەک شەوێ وێنەی دەکێشم شەوێش شەو و ڕۆژ قەناعەت کە جارێکە دێمە بازار لە تەلاف گلایتەکان وێنم کێشەیە ئەتا ئەو لایە ڕۆیشتی ئەو لایە پێبوو ئەو لایە سۆرە ئەو لایە کەسکە وێنم دروست کردووە یعنی ناو سەیارەش ئەوەندە ینی عشقی وێنە کێشانم زۆر باشە لێرە لە با بڵێن لەو شوێنێک کە ئێستا جەنابت تێیدا وێنەی دەچێشی و ڕۆژانە وەکو با بڵێن سەرچاوەیەکی داهاتیش بۆ خۆت بەکاری دێنی بەڵێ جیاوازی ئەو وێنانەی کە لێرەی دەچێشی لەگەڵ ئەو وێنانەی کە خۆت باس کرد لە شەواندا دەچێشی هیچ جیاوازیەکەیە لە کێشانی وێنەکان یان ئەو تابلۆیانەی کە دەیڕازێنیەوە نەخێر ناوەڵە هیچ جیاوازیەک نییە یعنی باوەڕ بکە ئەو وێنەی کە لە ماڵەوە دەیکێشم و یا لە ناو سیارە دەیکێشم یا لە بازار دەیکێشم هیچ فەرقێکی پێ ناکات چکا لە بەرەوەی کە وێنەکە دەکێشم بەهەستی و بەهەستێکی تەواو بە بیر بۆچی نیش تەواو وێنەکەی دەکێشم یعنی بنەو عەزەوقەکەوە وێنەکەی دەکێشم هیچ فەرق پێ ناکات ئەوە نییە برێم وەڵا بەتەنیام لە ماڵە یان شەو دروست دەکەم یان لێرە بەتەنیا دروست دەکەم یان لەفەر ئەو شتانە نییە هەموو یۆچیەک دەرەچێت باشە یەکێک ئارەزووی وێنە کێشانی هەبێ جەنابت هاوکاریت کردووە یان با بڵێن چۆن هاوکاری دەکەی کە کەسی خولیای وێنە کێشانی هەبووێ بەڵێ ئەمن دەتوانم بڵێم هەتا ئێستا 81 تەلەبەی کچم فێرە وێنە کێشان کردووە لەگە 112 کوڕی هەتا ئێستا فێر بوون
همه کلیه اومه حدا کن ما مستاکن دیانیرن هیل رسم زور باج نیه دیانیرن درم برو لای آزاد تانیه لبا قلاتی دوره که خود تواب که با مضبوط بباش بی ازاوره لبا خوین نکه خود لرسم این وکو ما مستای اچ لیهاتی هم وکو سرساوه چی زانیاری لیهاتی با او کسانی که لخویندن لباری وینه چشان دا درجه بخویندن دا خوی زنی چونه بله من دستانم بیرم با چی خطاب خانه کم لیهاتا لبا او خلقی کفیری دکم چکال براوی اوانا کدین زانیاری نیه برام بر سکی تکی تختی تکی آیا معبینی او چاو چاو چند خیاسات کن نازانن دبهم یان پی بریم شوی اکادیمی کو شوی تزریدی کو زوری دوست کرنه کن یان رنگ لیدانه کن زوری رنگ کن چون بکرده تر رنگ لگه رنگش دکرده که او رنگ داره چه دبه اوشتانه انه او پی بریم پیشتر که وینه ده چشترا کسی که خوی دهات لیره لبرام بر دادنیشت یا مسمی چی کنی دینا لگل خوی لسر و وینه با اولین وینه چی دیکت بوده چشاوا ایستا چونه هیس جوازی چی هی لگل پیشتر که دست با اولین ده پیش دو هزاره کن بله راست جوازی لگل استا هی که کسی ده وینه ده چشه یا وینه ایک داره کن ولی جوازه که اویا پیشنا او خلکه ده برم برم دابنیشه یعن وینه چی معاملاتی ایگز که رشو سپی یعن رسمش را جیشی لگر ده هنه بس ایستا موبایل ها با موبایل لبم دنیر رسمه که آسانتره لبم من لبرو ای رسم هی زور سای دیار نیا زور دوره کل نام موبایل که زومی دکه با زوم که دیتا پش زور واضح دیار داده یا رسم هی زور خیم مغواشه کل بام دی برنامه هی برنامه که صافی دکه ایدی به وای جوان درسه سر زور خبرم هی خبری وی نکن یه چن او قیاسه گز که احمد کیا که 25 سانتیم با 35 سانتیم او قیاسه نوان زکم 50 سانتیم با 35 سانتیم قیاسه گوره که 50 به هفته قیاسه شکشم هی 100 به هفته او آخر قیاسه کنه به هوی او وی نکشانه وی کلیر دوینی دکشم روزانه خلقانی چیز سردان شاری هولیر دکا لدروی ولاد دیل زنوب دیل ولاد کن حد باید کم سرنزی خلقانه چی زورم بله خم را کشاب باید وینه کن چون که لبر وی کدین سعیم بیونه کن دکه وینم لگر دگرن با خویان حذ دکه وینم لگر بگرن سیلفی یا وشی دی یا سنابم لگر دکن لهمان کاتیش داره وینش من لاد روز دکن یعنی کدین بدلش خوش و دارم منش زور دل خوش دم با کسی کدی برام برم راد و استی وینی لبود کشم بدلش خوش و دارم لب ولات کشم خوشه چون که داره ام تو متأول ولاتی فران وینه کج لب قلای هولیر وینه منی بام زوره کشوا، طبعا لب مشتش خوشه لب روی نوبانگ یک دنیش دسته او، لحما کاتی جدا ولاتا که برو پیشتر دسته در اولاتا هنرمندیه که لشار که خوی وینه بام زوره دکشه. باس لگشتیاران کرد هولیریش با حکمی وی که شاری چی گشتیاریا، زیگ لوی که دوای وینه خوی اندکن که وینه که آنی خوی انبوب چشی، زیادتر دوای چی وینه دیکش دکن او گشتیاران که رول هولیر دکن. بله، زیادتر او گشتیاران کان کدین. وینه برادری خوشویستی خویان دینن پیان خوش که دست نوا زور اتو که زور زاره تو دستی ولاته چه حز دکی یاد هندک هدیه یا یعنی یادگار اشته چی لبو خوشویست کاند ببی از های وینه خوی وینه او کسی دروز دکه به هدیه لبوی دبات او ولاته کی او زور شده چی خوشه زور باشه لبینه چشان ده زور اگلا وینه چشکان باز ده رودای خوش و ناخوش دکن لکاتی وینه چشانی هم بو او کسانی که دعوی وینه دکن بله هیز رو دعوی چی خوش هیا که تو بتوی باسی بکی لیره یعن بسرحاتی چی خوش هبه یعن بله شتی چیلو بابتانا ولی زور در رو دعوی زور سی روی دعوی یعنی براستی هر زور پیکنش زوری تیده بس زور در هیلو آنی رو دعوی هیلو آنی دوبارم کر بیتو اللہ زور به وکن بس یه چند که زور سرنجی را که شابم بابرین کنالی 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 کن هاتن تصویر اندکر گوتن اما دسین لو بری تو لنا حد خیر تصویر دکاین اتو قصه وشتی خود بکاو سال چند دست برس میکدو او انا دست قصه بکاو اما تصویر دکاین با قلات جلا گدست اما گوتن باشا کاتک کوینم دکشاو قصه شم دکید قسم لکن نبو او لو بری بون گوتن سال اون دست بیونه کشان کرد او قسم دکید داکا کو قصه بکنم داروشتن داکا کی گوتی اولای گوتی فقیر تخوازار کا گاز شید بو لبر خو قسم دکا کس چی لکن نیا رام نیش باگم کرد گفتم خوشی مور ام شن نبی ما کتا کاش گوتی دبر ولا لی گرو فقیر و قسل گه خویده گاتو وش گوتی مالا شن نبی ما گوتی ادی گوتی مقابله می کانال تلویزیونی یگوتی کا چیل لکنا غیر اون لو بری ولکن من نبون
گفتم دیگه تماشا او بریم که ما کامیرا الله بریم و تصویر دکه که آوری اند و آوری اندیت او بتن دوالی بودن دکین باز گفتم تو حقوقی که کل کم بیا خاطر خسته دیگه کسی لکن نیا عالم دل داده بشه دو بیست بی ایدی آوا زور است نجی زور سیر میل با من آوا راست باشه یعنی دمیو بسیار رجب کم کاتی که یه چک دیوی تازه فری وی نشان بید یا او گنزانی که زورت خلیای وی نشانیان هیا شخصی که بو آن هیا سون رن مایی اندکی بله رن مایی من لب او گنزانا لب او کرکان و کتکان اگر دزانن بهریش انتده هیا از آیا بهری وی نکشانه بهری ورزشیه بهری موسیقیه بهری گرانی وطنه یعنی هر بهری ل هنرکان ها قوانی کول بدن یعنی دبی آوانا حول بدن برو پیش بسن حول بدن او هنری که لناخی انده هیا لحسی انده هیا برو پیشی ببن چکه همو کس به حول دن دگات آمانزی خوی دگات لدکی آواتی خوی همو کس آواله یا جناب تان سه هنری جوازت تیکل کردوا بله چون بابلین ام سه هنری تیکل کردوا هم ده وینه چشان هم ده بابلین بابتی لیده نجنینی آمیرا میوزی چکان و لهم که ده دستی شعری شده اخوی امن هسته چه هنری لناخم ده هیا یعنی است امروز در هیچ لکاتی رسم کردن بخوام از گورانیش میگویم چون تو آن گورانی گوتنیش میاد یعنی است تو آن بیم شش نه دنگ میاد دنگ کن زیوازن لگه یک دی آخر قصه من آواه زور حظ دکم بابرین اهتمام زور به هنرمندکان بدره براستی هنرمندکان لکردستان زور زور فراموش کراون یعنی استای که چوه چی من و ماوی لبو 28 ساری دی زیاده لمقالای هولیرم حتا استا شونکم لیره لبو دابین نکراو راستی یعنی کز آوری لمن ندایتوا